تا بەکەی قوربان بناڵم من بە ئێش و دەردەوە دەست بە ئەژنۆ قوڕ بە سەر دایم بە ئاهی سەردەوە. ڕۆژی ئەوەڵ بوو کە زانیم منە بێ دێوانە بم عاشقی تۆ نەوعی مەجنوون وا بە کێو و هەردەوە. مەرحەمەت کە زوو بڕۆ قاسید بڵێ دەردی دڵم نازی پاپۆچت دەکێشم من بە تۆز و گەردەوە. من کە پشتوانی باڵا و بۆسە چینی کوڵمەتم چی دەکەم ئاخر لە سەیری باغ و بەی بەم دەردەوە. هەر وەکوو قەوس و قەزەح با دەست لە گەردن دانیشین تۆ بە سوخمەی ئاڵ و سەوز و من بە ڕەنگی زەردەوە. یەک نەفەس چاکی نەهێنا کەعبەتەینی بەختەکەم شەشدەرم گیراوە داماوم بە دەستی نەردەوە. ئیلتیماسی تاهیری بێچارە قەت سوودی نییە تۆ کە دایم شەڕفرۆشی بەو دڵەی وەک بەردەوە. مەمکوژە جانا بە هیجران ئەی جەفاکارم وەرە. تاب و تاقەت چوو بە جارێ یاری غەم خوارم وەرە. بۆ جەوەندە ئارەزووت بۆ قەتڵی ئەم بێ چارە زار کوشتنی عاشق درێغ فەرموو سەردارم وەرە. بولبولی زارم دەناڵم قەقنەسم ئاگر بە جان گا دەگریێم گا دەسووتێم یاری غەددارم وەرە. خاڵی کوڵمت هەر وەکوو فلفل ئەسووتێنێ دڵم کەس نییە دەردم دەواکا تۆ بە هاوارم وەرە. دڵ لە دووریت ئاگری گرت بەسیە یاری نازەنین تۆی عەلاجی دەردی تاهیر زوو بە هاوارم وەرە. تیری غەمزەی چاوەکانت وا لە جەرگم کارییە ئێستە ئەشکم وا بە خوڕ دێ ڕەنگەکەی گوڵنارییە. نەفسی سەرکەش چەند ڕۆژێ ئەگەر جیهانت ڕام ببێ دڵ ئەگەر خۆش کەی بە خۆت بێ عارییە بەم عارییە. گوڵ ئەگەر هات خۆی موقابیل کا بە تۆ لێی ناگرم هەرزەگۆیە و بێوەفایە دولبەری بازاڕییە. ناشکێ قوربان دڵم هەرگیز لەبەر جەوری ڕەقیب عادەتی ئەو دایمەن هەر فیتنە و بەدکارییە. لێم گەڕێن تەنها نشینی کونجی خەم بم ئەی ڕەقیب دەردەکەی من دەردی عەشقە و زۆر گران و سارییە. زاهیدی خوودین کە حەیوانە لە وادی عەشقدا ڕیشەکەی پان و درێژی ڕەشمە و هەوسارییە. سەبر و هۆش و ڕۆحی بردم هەر بە جارێ ئێستەکەش هیچ نەما کاری بە من پەیکارییە بەم کارییە. جارێ ناپرسی لە حاڵی من مەگەر نازانی تۆ زار و بێزار و نەزارم کاری من هەر زارییە. تازە زانیومە لەسەر دینی مەسیحایە نیگار پەرچەمی عەینی سەلیبە. زوڵفەکەی ڕەشماریە. تاقەتی شیعری نەماوە هیچ لەبەر ڕەنج و فیراق، ئەم کەلامە گەر بڵێ تاهیر لەبەر بێ عاریە. فیدای ڕوخساری ئاڵت بم ئەڵێی خورشیدی تابانە، بەڵاگەردانی باڵات بم وەکوو شمشادی بوستانە. لە سایی تیغی ئەبرۆی تۆ لە ڕۆژی حەشر دا جانا بیحەمدیللا حسابی من لەگەڵ جەمعی شەهیدانە. دەزانی بۆچی مەسرورم؟ ئیشارەی کردمێ دولبەر وتی حازر بە بۆ کوشتن بەیانی جەژنی قوربانە. لە ئاهم گەر بسووتێ ئاسمان باوەڕ بکە نەمشەو ئیتر یاران چ باکێکم لە سەردی فەسڵی زستانە. کە زوڵفی عارزی پۆشی وتم یاڕەب چ سڕێکە لە لایێ زوڵمەتی کوفرە لە لایێ نووری ئیمانە. دەبێ کاول بێ موڵکی دڵ بە تاراجی سوپاهی غەم هەتا شاهەنشەهی عیشقت لەوێدا میسلی سوڵتانە. بە دەست بادی سەبا چونکە پەشێوە نەزمی زوڵفەینت منی چارە سیا بۆیە هەموو نەزمم پەرێشانە. مەکەن تیماری زەخمی جەرگی تاهیر ئەی تەبیب ئاخر بزانن با لە حەشرا ئەو شەهیدی تیری موژگانە. چەمەن یەکبارە خامۆشە، خرۆشی بولبولان با بێ، دڵم ڕۆ مات و مەدهۆشە، خوا فەسڵی گوڵان با بێ. ئەگەر مەیلت لە سەرمانە، چ حاجە دابی حەیوانە، لە لێوی لەعلی جانانە، حەیاتی جاویدان با بێ. نەماوە حاڵەت و ژینم لە دەس چوو ڕۆحی شیرینم ڕەفیقان بێن بکەن شینم سەدای گریە و فوغان با بێ. ئەسیری تاری گێسووتم هیلاکی چاوی جادووتم شەهیدی تیغی ئەبرووتم دەسا عیسای زەمان با بێ. بحمد اللە گوڵی ڕەعنا شکاندی ڕەونەقی لەیلا بڵێن مەجنونەکەی شەیدا ڕەئیسی عاشقان با بێ. زەمانە بەزمی ڕەندانە بدە ساقی بە پەیمانە لەبەر تەعزیمی مەیخانە بڵێن پیری موغان با بێ. ئەلا ئەی عاشقی مەدهۆش وەکوو تاهیر مەبە خامۆش لەبەر سۆزی دڵی پڕ جۆش نەوای موتریبان با بێ. لە دەوری پیری مەیخانە سەدای موتریبان با بێ لە تاریکی شەبی هیجران چرای دەفعی خەمان با بێ. لە ناو بەزمی حەریفاندا، لە زومڕەی بەزمی ڕەنداندا، لە ناڵینی غەریباندا، دەوای دەردی دڵان با بێ. لەبەر ناڵەی حەزینی من، لەبەر شین و گرینی من، لەبەر دەردی برینی من، نەسیمی هەمزەبان با بێ. غوڵامی سەر و باڵاتم، ئەسیری زوڵفی تاتاتم، شەهیدی چاوی شەهلاتم، قڕانی عاشقان با بێ. لە هیجرانی خەزان تا کەی، بە ئومێدی گوڵان تا کەی، لە نەغمەی بولبولان تا کەی، خوا فەسڵی گوڵان با بێ. زەمانە بەزمی ڕەندانە، بدە ساقی بە پەیمانە. لەبەر تەعزیمی مەیخانە، بڵێن پیری مغان با بێ. نەماوە حاڵەت و ژینم، لە دەست چوو ڕۆحی شیرینم. ڕەفیقان بێن بکەن شینم، سەدای گریە و فوغان با بێ. کە تاهیر قوڕبەسەر ماوە، سەراپا غەرقی خوێناوە، ئەڵێن دووبارە کوژراوە، تەبیبی حازقان با بێ. قوربانی ڕوخت بم کە شکستی بە قەمەردا، حەیرانی لەبت بم کە ڕەواجی بە شەکەردا. هەر لەحزە ئەدەی وەعدەی وەسڵ و نییە ئەسڵی، کارت وەکوو دنیایە هەر ئەمڕۆیە بە فەردا. مەقسوودی لەسەر کوشتنی عوشاقی زەعیفە، وەختێ کە دەکا خەنجەری تیژی بە کەمەردا. هەرچەندە دەکەم سەعی لەبەر خوێنی سریشکم، خاکێ نییە بیکەم بە هەوەس گاهێ بەسەردا. ناحەق نییە ناوەستێ ئەگەر پردی تەحەمول، سیروانی سریشکم کە ئەکا هاژە لە سەردا. دڵ ڕۆییوە قوربان لە وجوودم بە خەیاڵات، دایم لە سەفەردایە ئەگەر چی لە حەزەردا. مەیلت هەیە تاهیر کە بپرسی لە برینم، بڕوانە کە ئەو شۆخە چ تیری لە جگەردا.